خوێندنگەی کەریم زەند مێژوونوس و گەڕیدەی کورد لە سلێمانی کرایەوە. بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوا دەڵێت کەریم زەند ڕووناکی زانست و مێژووی کوردە، خۆی قوتابخانەیەکە بۆیە شایانی ئەوەیە کە زیاتر لە خوێندنگەیەکی بەناوەوە بکرێت. ئەمڕۆ پەروەردەکارێکی تر کە تەمەنی خوێندن و خزمەتکردنی بەس لە بواری پەروەردە لە 60 ساڵ زیاترە شایسته ئەو بوو کە قوتابخانە خوێندگایەک لەسەر تابلۆی خوێندگاکانی شاری سلێمانی بە حەقی خۆی پێبسپێری. بۆیە مێژووی ئەم کەڵە پیاوە پەروەردەکارە ڕۆشنبیرە تێکۆشەرە بخوێنیتەوە، ئەبێ هەموو ملەتی کورد تارەکە تەکە شارازی بۆ ناوە بکە. کەریم زەند کوڕی حەماغای کوڕی ئەمیناغایە و لە ساڵی 1925 لە سلێمانی لەدایک بووە. زەندی وەک خۆی باسی دەکات هەر پێنج پارچەی کوردستان گەڕاوە و سنووری جوگرافیای کوردستانی بۆنەوەی کورد ساخ کردۆتەوە. ئەو نیگەرانە لەوەی کە ئەو جوگرافیایی لە کوردستانی گەورەدا نووسیویەتی تا ئێستاش فەرامۆش کراوە و لە ناوەندەکانی خوێندندا ناخوێندرێت. پێنج پارچەی شوێنێکی چوم و تیامامەتەوە بۆ تێی بگەم و بە مەبەستی نووسینی جوگرافیا بۆ کوردستان و سنووری ئەتنی نەتەوەییم بۆ تاپۆی ڕەشم بۆ مناڵی کورد ساخ کردوتەوە. ئەو جوگرافیایە بۆ پێویستە کە بخنرێ لە زانکۆکانە، بەڵام بەداخەوە هیچ ئاماژەشی بۆ ناکرێ. وتم با شتێک بنیاد بنێم پەرتەو بنیادێکی نیک چاک بنێم بۆ ڕۆڵەی کورد و بۆ کوڕ و کچی کورد و بۆ زانکۆکان کە بەداخەوە ئێستا هیچ ئاماژەیەکی پێ ناکرێ. کەریم زەند لە ساڵی 1940 دەستی بە نووسین کردووە و خاوەنی زیاتر لە دە کتێبە کە مێژوو ئاینین، زیاتر لە سەدان وتاری نووسیوە و لە چەندین کۆنگرەشدا بەشدار بووە. وەک گەڕیدەیەکیش زۆرینەی کوردستانی گەورە گەڕاوە و زانیاری تەواوی لەسەر زمان و تیرە و هۆز و مێژووی کوردستانی گەورە کۆ کردۆتەوە. گۆران عەبدوڵڵا کێنێن، سلێمانی.